لەژێر چاودێری لێژنەی ئۆلۆمپی هەرێمی کوردستان یەکێتی ناوەندی جۆدۆی کوردستان بە هاوکاری لقی هەولێری یەکێتیەکە بۆ یەکەم جار لەسەر ئاست هەرێمی کوردستان خولێکی نێودەوڵەتی بۆ ڕاهێنەرانی جۆدۆ لە هەولێری پایتەخت کردەوە. ومە فەرزۆنی کە لە ڕەخێ اتحادیە جۆدۆی ئاسیا داواکاریەکی ڕەوانە بکەین بۆ کە جەنابی ئوستاد داوود میغانی تەشریف بێتە بۆ هەرێما کوردستان ئەم دێ بڕوانامەی نێودەوڵەتی لەسەر ئاستی نێودەوڵەتی و بەلە باوەڕ پێکراو واژووی بەڕێز ئوستاد داوود میغانی کە لەسەر بێتە واژووکردن ئەم دێ دابەشکن سەر ڕاهێنەرت ئاست بەرز. داود میقانی وانەبێژی خولەکە و ئەندامی یەکێتی جۆدۆی ئاسیا یەکێک لە دیارترین وانەبێژانی ئەو یاریە کە خاوەن بڕوانامەی ئاسبەرز یاریەکەیە و باز لە چۆنی هاتنی بۆ هەرێم و ئاستی ئەو یارێ لە هەرێمی کوردستان و عێراق دەکات. دەرخواست رئیس فدراسیۆن ئەربیل لەسەر داوای یەکێتی جۆدۆی کوردستان و لەسەر بنەمای ئەو پەیوەندەی لە ڕابردوو هەمان بووە هاتوومەتە هەولێر و پەیوەندێکی باشیشم لەگەڵ ئەم شارە هەیە. ماوەیەکە عێراق و کوردستان چالاکی جۆدۆی نییە. هیوادارم ئەم خولانە دووبارە ببێتەوە. بەڵام لانی کەم هەفتەیەک بێتوە بۆ ئەوەی بتوانین یاریەکە پێش بخەین. هیواداریشم هاتنم کاریگەری باشی لەسەر یاریزانان و ڕاهێنەرانیش. اثرگذاری خوبی برای هم بازیکناتون هم مربیاتون داشته باشه. و خولەکە بۆ ماوەی 4 ڕۆژ و بە بەشداری 55 ڕاهێنەر لەسەر تاسەری کوردستان بەڕێوەچوو. تەنانەت ڕاهێنەرانی جۆدۆی شارەکانی عێراقش بەشداریان لە خولەکە کردبوو. ڕاهێنەرانیش دڵخۆشن بەکردنەوەی خولەکە و تایبەت هێنانی وانە بێژێکی لەم چەشنە. دەتوانین برێن جۆدۆمان بە شێوەیەکی نوێ فێر دەکە لە ئاساسیاتێکی نوێ بە ستایلی نوێ و شێوازی مۆدرن. واحنا نشكر اتحاد اربيل واتحاد كردستان كافة للجودو. سپاس بۆ یەکێتی هەولێر و یەکێتی جۆدۆی کوردستان بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. ئەمە دەرفەتێکی زێڕینە و زۆر باشە. ڕاهێنەرێکی نێودەوڵەتیمان هێناوە بە ناوی داود میقانی کە ڕاهێنەرێکی ئاسیاییە و 8 دانی لە یابان بەدەستهێناوە. سپاس بۆ خوددا خولێکی بەهێز بوو چەندین جوڵەی تازە و تاکتیکی بەهێزی یاری جۆدۆی تێدا بوو. دوای بەشداری پێکردنی 50 ڕاهێنەرەکەی جۆدۆ لە ماوەی 4 ڕۆژی خولەکە کەوانەکانی بە شێوازی تیۆری پراکتیکی پێشکەش دەکرا لە ڕۆژ 4 و کۆتایی خولەکە بڕوانامە بەسەر ڕاهێنەرە بەشدار بۆکان دابەش کرا. ئومێد ئیبراهیم، گەلی کوردستان، هەولێر.